ئەم ئەسانسۆرە ئەسانسۆری هیچ باڵەخانەیەک و هیچ شوێنێکی بەرز نییە ئەمە یەکێک لە ماڵەکانە لە گەڕەکەکانی هەولێر دەمێت پێتان بڵێم ئێستا ئەم جۆرە ئەسانسۆریان مەسعدانە لە هەولێر دادەندرێتن بۆ ئەو ماڵانەی کە کەم ئەندام یاخود نەخۆشانەیە یاخود ناتوانن بڕۆنە نهۆمی دووەم دانێت لە ڕێگای مەسانسۆرانەوە کە تەنها دوو نهۆم کار دەکات واتە لە نهۆمی ئەرزی بۆ نهۆمی یەکەمی خانوەکان جا دەمێت قسەی زیاتر لەگەڵ وەستانی هات بکەم کە ئەو بۆ خۆی ئەو کارە دەکاتن و سەرپەرشتی ئەو کارێ وەستانی هات سڵاوت لێ بێت دەمێت باسی ئەوم بۆ بکەی ئێوە لە کێوە دەستان بۆ کارە کردووە والله ئیمە تقریبا پێشتر ئیشی مسعدی مەخزەنەمان دەکرد ئیشی مەخزەنەمان دەکرد ماتۆڕەکە سینی بوو یەک سین بوو دوای ئەو مسعدەمان دیت لە سەر تەریقی سین و تورکیا و ئێران یعنی کاتی حتا دگاتە هەولێر تقریبا 80 90 وەرق دەفتەرێک ڕادوستان یەک تابق دوای ئەمە فکرێکمان کرد یعنی ئەو ئیشە ئاسانە یعنی لۆ لە هەولێر نەکەن ئەمە کردنە لە هەولێر و ئیشەژی ماتۆڕەکە گێر بکسە دوو سیمە سەوتی کەمە بە نسبەت بوو کارەبا شەشان بێر حتانی هەشتان بێری دەوێت ڕێک ویستم واسیەوە بکەم وەستانیان ئەمانە ئێستا بەخۆ دەزانی کارەبا 24 کاژمێریە لە هەرێمی کوردستان و لە هەولێریش باشە کارەبای زۆر پێویست نییە بۆ ماڵانی بەکاری دێنن پێویست ناکە نا شەش ئامبێر حتانی هەشت ئامبێر کاتی قورسایی لەسەر بێ هەشت ئامبێر دەبی ماتۆڕەکەژی بخۆ یەک تەنی هەردەگری سیمەکەژی دوو سیمە گەر سیمەک بپسی یەک سیم دەمێنی ئا باشە ئێستا لە زۆرێک لەو ماڵانە یا لەو باڵەخانە یاخود لە نهۆمە بەرزەکان زۆر جار تووشی وەستانی مەسعەد دەبن یاخود گیربوونی مەسعەد و ئەسانسۆر باش ئێوە چیتان کردو بۆ نمونە ئەمە یەکێک لەو ماڵانەیە کە لەوانەیە سێرڤزیان نەبێتن تاوەکو پەیوەندی بێوە دەکەن لەوانەیە کارەسات ڕوو بدا ئێوە چیتان کردو بۆ ئەوەی خەڵک تووشی هیچ زەرەر و زیانێک نەبێ یاخود کەس تووشی کارەسات نەبێتن لەسەرەوە؟ ئەوەی ئەو تژی و حالەتەی دەبن ماتۆڕەکە سینیە ڕۆڵەکە دیسکەیە دە سانتیمە سیمەکە هەر دشیتە سەر یەک سیم سیمەکەش یەک سیمە دوای کاتی سیمەکە حەسن لەسەر حەسن لە تادەی لێ دەبی ئەو کاتەی سیمەکە دەپسی یەکسەر دێتە خارێ و چەنەرەکەژی نەکو مسعدی بلادیە ڕۆڵەیە بۆربەرین دیشیتە ناو ئەو بۆربرینە جیل دەبی باش ئێستا ئێوە ئەوەتان داناوە دەمێ بزانم ئەو خەڵکەی کە ئەم جۆرە مەسعد یاخود ئاسانسۆرانە دادەنێت چ جۆرە خەڵکێکن بە چ مەبەستێک دایدەنێن؟ وەڵا مەبەستەی زۆر یعنی لۆ نەخۆشیە لۆ تیشی فەقەراتیە ئەوەی بتەمەنە لەبەر ئەوانایە بەس. باشە ئەمە تەنها دوو نهۆمە واتە نهۆمی ئەرزی و نهۆمی یەکەم دەتوانن بۆ سێ نهۆمیش دایبنێن؟ سێ چار پێنج حەتانی پێنج دەتوانن لەو سیستەمەی لەو سیستەمە لەو سیستەمی بەڵێ هەیە بە دەرگەیە دەویژی هەیە وەچی مسعدی بلادیە بەس فقط ئێمە نەتەقالەیە وەچی ڕافعی حمل ڕاشینێ بەس ماتۆڕەکە گێر بکسە ڕۆڵەکە گەورەیە ڕۆڵەکە هەفتە سانتێمە یعنی دوو ترسێکی نییە بۆ مەترسی نییە نە حساسی هەیە دوو حساس لە بنیە دوو حساس لە سەریە حساسێک ڕادوەستینی ئەگەر سەم حەڵە ئەوەی دی بسووتێ ئەوەی دی کاربە قەتع دەکی باشە ئێوە هیچ زەمانەتێک دەدەنە خەڵک کە بۆیان دادەنێن؟ وەڵا من زەمانی ماتۆری دەدەم زەمانی گێربوکسی دەدەم زەمانی کارەبەی دەدەم ئەوانە هیچ ئەوەی نییە بەس سیمەکە ئەگەر بپرسی هەر سیانە دبی هەبی هەر مسعدێک دبی سیانە هەبی. دەبێت چەند مانگ جارێک خەڵک مەسعدەکانی خۆیان یاخود ئەسانسۆرەکانی خۆیان وەڵا دوو مانگ جارێک سێ مانگ جارێک هەر دبی سیانە هەبی یانی ئەوە بخۆ دەتوانێت سیانەی بکە یانی بەس سیمەکە تەماشێکی هیچی لێ نەهاتیتەوە سەکەی مەژی مسعدی بلادیە بە خۆت چەور دەبی و لە بنیژی حەساس لێر ئەمانمان دانەیە ئەگەر نەفەر بچیتە بنی مەسلە منداڵە کەسێک مسعد بێتە لەسەر سەری بەخۆ ڕادەوەستی حەساسی هەیە. ڕێک ویستمە پرسیارەش بکەم کە منداڵ یاخود کەسێک لە نێو ماڵدا لەوەی نەزانێرا مەسعدی لێ یاخود ئەسانسۆری لێ ئەمە کێشەی نابێتن بەو حەساسانە کێشەی نابێت دەستی خۆیە دەتوانێت بە ئەوەی قفلشی بکە ئەوەی لێ دەکا ئەوە قفل دەکا ئەوەش ئۆتۆماتیک دەبی دەبی چیتە سەرێ مشکلەی نییە دەتوانێت کاربا سەر قەتاکە.